وەزیری ئاوەدانکردنەوە بڕیاریا چەند پرۆژەیەکی بچووک بکات بۆ سنووری پارێزگای هەڵەبجە. یەک لەو پرۆژانە چاککردنی ڕێگای مەرزی تەوێڵە شۆشمێ بوو کە زۆر بە پێویست ئەزانرا لە بەرەی جموجۆڵی بازرگانی لەسەرە. دواتریش ئێمە لە نۆی یانزە لەگەڵ قایمقامی پاوە لەسەر مەرز کۆبینەوە بۆ ئەوەی بتوانرێت بە هەردوولا لە بەرەی چاکردنی ڕێگاکە ئەبێت لە دیوی هەردوولا بێ. بۆ نمونە داوامان کردووە ئەو جادەیە لە بەرەوەی بەرزە دابەزێنرێت، ئێمە ناتوانین بە تەنها دایبەزێنین و ئەوان داینەبەزێنن، بۆیە کۆبوونەوەکەمان بۆ ئەو بابەتە بوو، هەم بۆ فراوانکردن و چاکردنی مەرزەکە، هەم بۆ دابەزاندنی جادەکە. و خاڵێکی کەش ئێمە دەرگایەکی بەدیلمان دیاری کردبوو کە لە مانگی حەوتا بڕیار درابوو، بەڵام لایەنی ئێرانی پابەند نەبوو پێوەی. یەکێک لە خاڵەکان مەبەستی کۆبوونەوەکەمان ئەوە بوو کە جەخت بکرێتەوە کە ئەو دەرگایە بکرێتەوە بۆ ئەوەی بتوانرێت بازرگانان زیاتر بە شێوەیەکی باشتر کارەکانیان بکەن.